دیارە زاگرۆس بەوەی گرینگە کە ئەو زاگرۆسە بە گشتی پڕە لە سەرچاوەی سروشتی، یانی ئەو سەرچاوە سروشتیانەی کە مرۆڤی کورد لە سەرەتاوە بەشێکیانی پێیان ژیاوە. ڕەنگە بڵێین ئەگە باسی سەرچاوەکان بکەم من ئێستا باسی هەر هەمووان ناکرێ بەڵام دیارە بیری نەوت و ئەو قانگە بەردانە و ئنجا دارستان کە سامانێکی گەلی و نەتەوەییە، ئەو دارستانەی کە مرۆڤی کورد هەر لە سەرەتاوە پێی ژیاوە، جێگە حەشارگەی بووە، جێگەی حەوانەوەی بووە، سەرچاوەی قوت و داهاتی بووە، ئنجا بۆ ئاژەڵداری کەڵکی لێ وەرگرتووە، ئنجا بۆ عیلاج و دەوا و بۆ چارەسەری نەخۆشی و بە گشتی لەگەڵی ژیاوە، ئەو مرۆڤەی کورد ئەگەر ئەو دارستانە نەبوایە ڕەنگە ژیانی نەدەبوو، چون مرۆڤی سەرەتایی خۆ وەک ئێستا نەبووە، خۆی ڕاهێناوە دەگەڵ ئەو سروشتەی و ئەو سروشتە بۆتە بە هۆکاری ئەوەی کە دەگەڵی بژیت و ئەو دارستانە توانیویەتی تاوەکونێ ئەوڕۆ ئێمە بژیێنیت. دیارە گەر ئێمە بمانهەوێ بە شێوەیەکی گشتی لە ڕووی ڕسکان و گەشەکردنەوە چاو لە جۆرەکانی دارستان کەین لە جیهان سێ جۆر دارستان هەیە یەکیان دارستانی خۆڕسکی سروشتی دەست لێ نەدراوە ئەو دارستانانەی کە نەبوونە جێ پێخستی مەڕ و ماڵات و مرۆڤ. دەستی وێڕنەگەیوە، پێکهاتەکە بۆ خۆی خۆی ساز دەکا، دەفەوتێ و دیسان گەشە دەکاتەوە. جۆری دووهەمی دارستانی سروشتی خۆڕسکە بەڵام دەست لێدراو، وەک ئەو دارستانانەی زاگرۆس، دارستانەکانی زاگرۆس دارستانێکی سروشتیە بۆ خۆی ڕسکاوە، بەڵام ئەوڕۆ بۆتە جێ پێخستی مەڕ و ماڵات و مرۆڤ و لە شێوەی دەست لێنەدراوی هاتۆتە دەرێ. جۆری دیکەشمان دارستانی دەستکردە، لە وەڵاتان زۆر گرنگی پێدەدرێت بۆ بەشی پیشەسازی، بەڵام لە وەڵاتی ئێمە بەداخەوە تا ئێستا گرنگی پێ نەدراوە.